لێرەکانی گەڕی پازدەمینی خولیانە نایابەکانی کوردستان ئارەڵات لەسەر یاریگای خۆی لە پیرمام ڕوبەڕوویانەی ئاکرێبووە بەهۆی ئەوەی یاریەکە بڕیاردرا بوو بەبێ ئامادەبوونی هاندەران بەڕێوە بچێت هاندەرانیانەی ئارەڵات لە شوێنە بەرزەکانی دەوروبەری یاریگا بینەری یاریەکە بوون ئارەڵات ئەگەرچی لە سەرەتای یاریەکە هەوڵیان دەدا هەرزوو تۆڕی گۆڵە میوانەکان بەهەژێنن بەڵام هەژاندنی تۆڕی میوانەکان کەوتە خولەکی 36 کاتێک محمود محەممەد بەلێدانەکی سزا ئارەڕاتی بە گۆڵێک پێشخست سەرڕای هەوڵەکانی یانەی ئاکرێ بۆ یەکسانکردنەوەی ئەنجامی یاریەکە بەڵام گەیمی یەکەمی یاریەکە بە گۆڵێکی بێوەڵام لە بەرژەوەندی ئارەڕات کۆتایی پێهات لە گەیمی دووەم ئاکرێ دوای تێپەڕبوونی دەخولەک ئەنجامەکەی لە ڕێگای ئامانجەکرم هاوسەنگ کردەوە لە دواخولەکانی یاریەکەش کاتێک چاوەکان لەسەر ناوبژوان بوون بۆ فیکەی کۆتایی یاریەکە بەڵام جێگرازیز ڕێگای نەداد یاریەکە بەم ئەنجامە کۆتایی پێبێت و گۆڵی دووەمی بۆ ئارەڕات تۆمار کرد دوازاری ژارەکە بە دوو گۆڵ بەرامبەر بە گۆڵێک لە بەرژەوەندی ئارەڕات کۆتایی پێهات تا ئێستا ئەنجامەکانی زۆر باشین لە کۆتایی ڕیزبەند ئەو فەریقانەش کە گەمە لە گەریان تۆزێک زۆر زەحمەتە تو ناتوانی ئەو تاکتیکی کە هەتە لە گەریان جێبەجێ بکەیت ئەو تۆپەی دەیانگرت هەموو تۆپانەی درێژ گەمەیان دەکرد لەبەرەوە شێوازی یاری ئێمەشی تێکدا بوو باسی لە گیمی یەکەم ئارەڕات زۆر باشتر بوو لە ئێمە بەس لە گیمی دووەم دەێماتینە ناو یاریگا کۆ بشین گۆڵی بەرامبەر تۆمار بکەین و سەرکەتن تۆمار بکەن هەرچەند ئێمە مستایمە زۆر باشتر بوو بەسە بوو بە هەڵی ناوبژیوان ئێمە بینە قوربانی ئەم دۆڕاندنە ڕاستی داوای کە تۆپی کوردستان دەکەم زفرینێکی دادوانە بکات کە بشێن خۆلی کوردستان جوانتر و پێشتر بچیت ڕاستی ئێمە بووینە قوربانی ناوبژیوان ئارەڕات بەم سەرکەوتنە بە 27 خاڵ لە پلەی دووەم جیاوازی خاڵەکانی لەگەڵ پێشمەرگەی هەولێری پێشەنگی خولەکە کردە تەنها دوو خاڵ ئاکرێش بەدەخاڵ لە کۆتایی ڕیزبەندیەکە دەبیندرێت دەرباز ئەحمەد کوردستان 24 پیرمام